بەومتمانە شایستی لەل بژارنە پەرلەمانیەکەی عراق دەوڵەتیانی کەرکووک و تاوی کوردستان و عراق بە یەکێتەکەی خۆیان بەخشی لە ئێستادا کەرکووچەکان و بەتایبەت هەوادار و ئەندام و لایەنگرانی یەکێتی زۆرێک لە هیواکانی کورد و کەرکووچیان لەسەر یەکێتیەکەیان هەڵچنیوە هەروەک کەرکووچەکان ئومێد دەکەن لە 39 ساڵیادی دامەزراندنیدا سەرباری چەندین کاری پێویستی دیکە و ئەنوکەی یەکێتی نیشتیمانی کوردستان کار بکات بۆ گەڕانەوەی کەرکووک و ناوسوودا بڕێنراوەکانی دیکە بۆ سەر هەرێمی کوردستان روزی 34 هاولاتیان به دنگکن یا نیکیتی نشتیمانی کردستانیان گوست و با قناق چینیو باشتر سالانه شکیتی نشتیمانی لایکی ششیادی دامزرانده نیده جارد لم راپورتش داتی شک دخینه سر او پرسیاری بو چی هاولاتیان مطمئنین به یکیتی بخشیو لسالیادی او حزبش دا چی پیامی چند بوی هیا؟ سلاو لێ بێ سلاو لێ ئەوش بەخێر بێن زۆر سوپاسدانەکەم ئەگەر پێم بڵێ لە 34 دەنگت بە چی لیستێکدا دیارە شاری کەرکووک بە تایبەتی قاعدەیەکی جەماوەریە بۆ ڕەنگی سەوز بۆ ڕەنگی یەکێتی نیشتیمانی کوردستان تایبەتمەندیەکی خۆی هەیە دیارە یەکێتی نیشتیمانی کوردستان لەم شارە بەس بۆ کورد نەکرد بۆ هەموو نەتەوەکان کردی بەبێ فەرق و جودایی لەگەڵ ئەوەشانەیە دیار بوو لە 34 ئەو خەڵکە بە هەموو نەتەوەکانەوە دەنگیان بە یەکێتی نیشتیمانی کوردستان دا و سەرکەوتنێکی پیرۆزی بەدەست هێنا پێم بڵێ لە 34 دەنگت بە چی لیستێکدا لە کەرکووک لە 34 دەنگم بە لیستی یەکێتی نیشتیمانی کوردستاندا هەر ئەو لیستەی ئەتوانێ ئیش و کارمان بکات هەر ئەو لیستەیە ئیشی کردووە خزمەتی کردووە شەهیدی داوە بەخێن دەنگماندا بە لیستی یەکێتی نیشتیمانی کوردستان ئەگەر پێم بڵێ چی ئاواتێکت هەیە یان بۆ کەرکووک کە یەکێتی بهێنێتە دی وڵای من زۆر سوپاسی کەناڵەکەدا لەبەرەوەی یەکێتی کۆمەڵە چتێ ئەگەر بیکە ئەو کۆم شارە یعنی قسوری نەکردو بەس کۆمەڵە چتێ سەرەکەی یعنی ئیشی زیاتر بکا کردیەتی پەیاممان ئەوەیە زیاتر ئیشی بۆ ئەملەتە بکا هیوادارم لەم ڕۆژە پیرۆزەدا یادی 39 ساڵی یەکێتی نیشتیمانی کوردستانە یەکێتی نیشتیمانی کوردستان تەواوی هەوڵەکانی خۆی لە ئایندەدا تەواوتر چاکتر بەگورتر بێ لە بۆ بە گەڕاننەوەی ناوچە دابڕاوەکانی هەرێمی کوردستان لە یادی 39 ساڵی دامەزرانی یەکێتی نیشتیمانی کوردستان پیرۆزبایەکی گەرم ئاراستەی هەموو هەوادارانی یەکێتی نیشتیمانی کوردستانەکەم هیوادارم یەکێتی نیشتیمانی کوردستان بتوانێ ناوچە دابڕاوەکانمان بۆ بگەڕێنێتەوە بەڕاستی یەکێتی نیشتیمانی تاکە حزبە بتوانێت داکەوتکیمان لێ بکات ئێمە لەبەرەوەش لە سی من دەنگمان پێدا داواکارم لە یەکێتی نیشتیمانی کوردستان وەکو هەشتاکان چۆن چۆنی هەڵمەتیە بردو دژ بە دامەزراوەکانی حکومەت چۆن خەباتیە کرد ئیستاکانش کە بوونەتە حکومەت و لە کەرکووکاین ئێمە ئاواتمانە خواست کە خەومان بە کەرکووشی و کەرکووکەوە بینی ئیستاکانە ناو کەرکووشین ئەمە ئازادی ئەمانەیە داواکارم لە بەرپرسانی یەکێتی نیشتیمانی کوردستان وەکو حکومەت وەکو بەرپرسەکانی ماڵبەندەکان وەکو قیادەی یەکێتی کە چای بخشێننەوە بە ڕابردی کەرکووکایە یەکێتی نیشتیمانی کوردستان کە لە 34 سەرکەوتنێکی گەورە و نوێی تۆمار کرد هاوکات لە 1/6 ئاهەنگی دامەزراندنی دەگەڕێت وە کەرکووچەکان نەماژەیان بۆ کرد ئێمە هیوامان لەسەر یەکێتی هەڵچنیوە بۆ گەڕانەوەی کەرکووک بۆ سەر هەرێمی کوردستان دەریا کامەران کەناڵی ئاسمانی کەرکووک